چۆنی؟ باشی کاک قادر؟ وەڵا باشم کاک ئاکۆ برا قوربان. ئا ئێوە بەرپرسی شەڵتەرن شەڵتەر بەشەکە لە ئەرکی شارەوانی سلێمانی وایە یان نا؟ قوربان بەفەرمان شارەوانی نیە شارەوانیە ڤێتەرنەریە دایرەی زراعەیە پۆلیسە ئەی بەسەران ئێزە شارەوانی نیە بەڵێ؟ بەڵام خواردن و ماردنەکەی ئێمە بۆیان دابین ئەکەین ئێ. بەهەرحاڵ ڤیدیۆیەک هەیە بڵاو بوویتەوە دەیان سەگ گەڕ بووە گەڕ. ڕاستە کاک قادر ئەو قسەیە تەواوە منیش ئەو ڤیدۆیەم بینیوە بەڵام جۆ ڕایەک شتت پێ بڵێم. بەڵێ. من دوێنێ نوسراوێکم بۆ هاتووە لە بەڕێوەبەرایەتی ئاسایشی ئەها بڵێی مەنتیقەکەوە. بەڵێ. ئەڵێ زەحمەت نەبێ کۆمەڵێ سەگی گەڕ لە ناو ئاسایشی ئێمەیایە وەرن بیبەن بۆ شۆفێرەکە. ئە بەس ئەو ڤیدیۆیە ئەمە کۆنە. بەڕێوەبەرایەتی ئاسایش ئەوە نیە کاک قادر حەزم قسەکانم تەواو بکەم. بەڵێ. ئەمە بەڕێوەبەرایەتی نازانم کاروباری ئاسایشە کوێیە لە دەوروپشتی کانی کۆمەڵگە بەڵێ. دەشتی پستۆڵە ئەڵێ ژمارەیەکی سەگی گەڕی زۆر لە دەوروپشتی ئەمەیە وەرە بیبەن منیش وتم کاکە گیان سەگی گەڕ من چۆن ئەتوانم بەرم بۆ شەڵتەرەکە بڕۆن چارەسەری کەن لای ڤێتەرنەری دوای ئەیان بەم بەڵێ. شەرت نییە ئەوەی لە شەڵتەرەکە بێ گەڕ بێ یا ئەوەی لە دەرەوەی شەڵتەرەکە بێ هەمووی سەگی ساغ و تەندروست بێ لەم مەوسمە کۆمەڵە سەگی زۆر گەڕ بووە لەوانەیە لە زمیان شەڵتەرەکە بێ لەوانەیە لە دەرەوەی شەڵتەرەکەش بێ بەڵێ بەس فەرموو. ئێ بەس کاک بۆ سەگ لێرە گەڕ نابێ بۆ لای ئێوە گەڕ دەبێ ئەگەر خزمەت ڕاستە بکرێ. نازانم ئەکرێ ئەو پرسیارە لە ئاو هەواکەی ئەوێ بکەی ئەکرێ پرسیارە لەو تەربیەت نازانم سەگ لە ناو شاری سلێمانیە خۆت ئاژەڵ دۆستەکان ئەناسی پێیان بڵێ بە شەرتێ بە ڕاست بۆ بکەن ڕەسمت بۆ بگرن بزانە سەدەها سەگ گەڕ بووە لە ناو شارا یان نا خۆ هیچی ڕەبتی بە شەڵتەرەکەوە نیە لەوانەی داخل بە ئێ سەرباکەوە. بەس ئەگەر هەر حاڵەتێک بێ هاتبێتە لای ئێوە ئێوە دەبێ خزمەتیان بکەن وایە یان نا؟ قوربان ئێمە بەشێکمان هەیە پێڵێن ڤێتەرنەری ئێ. لە ڕووکا دوو جار تاقیمی دەرمانیەکەن بە دەرزیان لێیەن دەرمانیان بۆ دابین ئەکرێ لەلایەن خۆبەخشەوە تا ئێستا چەندین دەرمانیان بۆ دابین کراوە داوا لە سامان کە ئەو چالاکیانەی کە ڤێتەرنەری کردویانە توانێ هەمووی بۆ بنێرێ چونکە سامان تەسجیلێکا دەوانە باشە. ئەوەی کە بۆیان لە شەڵتەرەکە دەڵێن لە دەرەوە قەت ئەوەندەیان بۆ نەکرێ خزمەت. وەڵا من لام سەیرە باشە کاک ئاکۆ ئەنگۆ ئەوە چەند ساڵە ئەو شەلتەرەتان هەیە؟ وا دوو ساڵە تەواو بۆ شەڵتەرە. باشە ڕۆژانە چەند سەگ داخیل دەکرێتن؟ خۆم نازانم کاک. بەلای کەم بیسیەک داخیل دەکرێ تخوا کاک ئاکۆ بەلای کەم بیسیەک داخیل دەکرێ وایە. نا کاک ئێمە لە هەفتەیەکا سێ ڕۆژ تیمەکانمان دەرەچێ. ئێ باشە سێ ڕۆژیش بی چەند دەگیرێ بەلای کەم سەت قل دەگیرێ لەو سێ ڕۆژە. لەو سێ ڕۆژە گریمان سەت قل گیرا گریمان لە ساڵێکا 2000 قل گیرا لەم دوو هەزارە کۆمەڵێکی لێ مردارە بێتەوە بە زمانی ئێوە بە زمانی بازاڕەکەی ئێمەش چونکە سەگ ئێمە لای ئێمە سەگ کڵاوە ئیتر تۆ پێت ناخۆش بێ ناڵێی مردارە بێتەوە بڵێی شتی کەی بەسەر بەڵێ بەڵێ با کێشە لەو وشەکە نییە بۆ مردار دەبێتەوە. ئاخر کێشەیە جارێکیان وتم سەگە تۆپێ کارێکیان بە من کرد کاک قادر 2000 قسەی باشتریان کرد. ئێ وایە وشەیەکی کوردەواری نا نا بەهەرحاڵ کاکەوە ئێ باشە ئەبێ ئێستا چار پێنج هەزار سەگتان هەبێ باشە با پێنج سەتی مردبێ. قوربان چوار پێنج هەزارمان نییە چوار پێنج هەزارمان نییە زۆربەی لێ هین کراوە ئەو شتە کراوە کوراوەی کە دەرزی لێ نەزۆکیەکە نۆخرێتەوە ناو سروشت. ئێ زۆریشی لێ مردارە بێتەوە. یانی لۆ زۆری لێ مردار دەبێتەوە یانی دەبێ حاڵەتەک. لێ مردارە بێتەوە کاکە لێ مردارە بێتەوە یانی ئەتوانم بڵێم لە مانگێکا زیاد لە 50 60 سەگ مردارە بێتەوە کە باسەکەن. بۆ یانی 50 60 سەگ گەمە نییە کاک. خەڵک بۆ ئەمرێ کاک قادر. بەڵێ؟ خەڵک بۆ ئەمرێ. کورە براکەم خەڵک کە تەمان. کاک قادر کاکە تۆ پیاوێکی عاقڵیت و ڕۆشنبیریت و ئاخر ژمارەکە زۆرە ئەگەنا سەگیش وەکو هەموو شتێک دەمرێ. کاک قادر کاکی من تۆ حسابی ئەوە کە من شەڵتەرێکم هەیە ڕووبەرەکەی چوار پێنج دۆنمە سەگێک لەو دەشتە فراوانەیە بە ئارەزووی خۆی ڕۆشتە ئارەزوو و فردێتی ئێستا من ئەیبەم لە ساحێکی ئاوا داخراوە سجنەکەم ڕێی پێ نایەم ئەم لاو لا بکا ئەمە یەک دووەمینیان ڕۆژانە من دوو ژەم سێ ژەم گۆشت دەیەمێ ئەو لەوانەیە لە شەو ڕۆژێکا ژەمێکی خواردنی باشی دەست نەکەوێت ئێ هەر ئەخوا و ئەنوێ ساڵ دەنیا ئەو تۆپێ. ئێ بەس یاری دەکەن خۆ لەوانەیە ئەس. لەوانەیە لە لە دکتۆری ڤێتەرنەری پرسی مەعلوماتی زیاتریان لابێ من ئەمە بەس مەعلوماتی عامە باس بەڵام بۆ کۆمەی کاڵی بۆ مردارە بێتەوە ئێ خەڵک ئەمرێ برا. ئەزانم ئێ برا سەگی ژمارەکە زۆرە خۆ کەس ناڵێ نامرێتن هەموومان دەمرین نەک هەر ئەمە سەگ. یەک دووەمیان تۆ سەگێک لە شوێنێکا ڕاهاتوێ لە ژینگەیەکا لە گەڕەکێکا خۆی کوێخای کوێ خۆی بێ و ئێستا بیبەی لە شەڵتەرێکا. لەناو کۆمەڵە سەگ تیاداین هەر لە خۆی زۆڵ لێیان لە خەفەتەوە. نا نا واش نیە نیە. من خۆم با تۆ لە دکتۆرەکان پرسم زان هەمان قسەی منەکەن یان نا من قسەی ئەوانە تەحلیل برا یاری دەکەن لەگەڵ یەکتری دڵیان خۆشە ئەسڵەن بە پێچەوانەوە قوربان ئەگەر ئەوەی ئەوە بێ. نەفرەت کرد دەری کرد و دوودار کورە جاری وایە خۆیان تایەتی یەکتری ئەکوژن تایەتی سەگێکی غەریب بێتە ناویان بە هەژمۆ من بیستومە وتویانە پەلاماریان ناوە کوشتویانە ئەوەشیان هەبوو ئەس بەبێت هەتا بە ئەبێت پێی ڕاست بکەن. ئەبێ کاک ئاکۆ ئەی بۆ دوێنێ دیم ڤیدیۆیەک بڵاو کراوە شەڵتە ئەو شوێنەی شادەخان شادیەخان تەخت ئەوە ڕەبتی کرا. بە منەوە نییە پێیان پرسیاریان لێ کردم بەس ڕەبتی بە منەوە نییە شادیەخان فولکەیەکی درابوو فولکەیەکی هێنابوو فولکەکە لەبەردەم بینایە پرۆژەیەکی وەبەرهێنانایە فولکەیەکی گەورەیە دوو ژووری تیا بوو دوو ژوورەی تر بوو بە شوێنی بەخێوکردنی سەگی بێلانە بەڵێ. ئیتر زۆرێکیان تێکیان دا من نەمهێشت دەوری یەک دوو مانگ هاوکاریم کرد ئیتر دوایی چوون تێکیان ناوە من بڵێم چی یانی هەندێ کێ دەسەڵات هەیە تێکی لای من داوە ئەی چ شارەوانیە موڵکی شار. شارەوانی بەڕاستی تێکی فولکەیەکا بە باخ ڕێی نایە سەگی بێلانەی تیا بەخێو کرێ. ئێ باشە باش. فولکەیەکی گەورەیە بوو بە باخ. ئەی کاتە باخی چ ئەو کوردستان هەموو بوویتە باخی مەسئول و شت یانی دەیکاتە باخی چ. قادر ئەکرێتە باخێکی جوانی ئەوە هەر چواردەوری زادەیە ئەکرێ بە باخێک لە باخانی شار شاری سلێمانی 600 باخمان هەیە بێ لە پارکە گەورەکان بەس شاری سلێمانی ئەرۆ ختایتەوە بۆ سلێمانی وەرە لای من دەعوەت بە بەیەکەوە دوو قۆڵی ڕۆین لەو 600 باخەی کە هەمانە 580 دەک بۆ ئەگێڕم هەر بە کاملی لە کاک ڕۆژێکا 50 باشە باش باخمان باشە ئەوەشتان کردیە بۆ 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 ئەو بنایەتان بەسە سەگدا ڕوخاندیە ئەو سەگە کوێر و ئەوانەشتان باشە وانیە یەک ئێ ئەمن بمالەفەتە دیومە دیومە ڤیدیۆ ڤیدیۆ ڤیدیۆم دیوە کاک دووش قوربان وانیە کاکە کاکە بن ئەوەی کە بەر گوێم کەوت چون سەگەکانیان دەرهێناوە یەک سەگ دیانە بۆ دوای بینەکە هەرچی کە بێ مڵاڵەکەیە هەرچی کە بێ مخالفەیە لەوانەیە لە شوێنی کەسیان نابێتەوە بەڵام ئەو شوێنە وانەبوو. کاکە دوای ئەو سەگە کوێرانە ئیشەڵتەر نییە دەیان بەنەوێندەر قوربان یەک بەڕاستی. سەگ کاکە من دوای ئەوە پرسیارم لە سامان کرد یەک سەگی نە کوێری تیا بووە نە نوقسانی تیا بووە بە ڤیدۆ خۆیان گرتویانە تەنانەت تەشیدیان لە هەمووی کردۆتەوە یەک سەگی نوقسانی تیا نەبووە کە لێ براوە ئیتر خەڵکی کە بردوێتی ئەی بۆ فەرخ دیکەی نابێتەوە من باسی شەڵتەرەکەو بۆ ئەکەم. کاک باشە ئەوە با شادیە خان جواب داتەوە چکو شادیە خان ئەو سەگانە هەندیکاپ بەخێو دەکا. شوێنەکەم تێکراوە ڕەبتی بە منەوە نییە تەلەفۆنی بۆ کردم وتم ئەی چۆن ڕەبتی بە منەوە نییە ئێستاش ڕەبتی بە منەوە نییە من نە ئەتوانم شوێنی بۆ دابین کەم نە هیچ شتێک بەڵێ قوربان. باشە کاک ئاکۆ ئەڵێن ئێوە بە کاک بەر قادر من نامەی سۆفی مەناردیتم پێنج دەقە قسەو بۆ ئەکەم بابە خۆ بە ئێستا پارە نییە دوو ئاخیر پرسیار ئاخیر پرسیار کاک ئاکۆ. نییە قسە بکەم بەڵێ. سەرۆکی شارەوانی بە ڕەسمی ئەڵێ ڕاگەیاندن با بەشی ڕاگەیاندن قسە بکا بۆ ڕاگەیاندن بینیوتە لە تەلەفزیۆنا من قسەیە بکەم وەڵا خۆ من پێیان سێرچم عالەمی هەیە بەخوا من تەمەشا تەلەفزیۆن ناکەم بەس سێرچەکەم کاک ئاکۆ دواین پرسیار برا گلەیەکی زۆر لەنگۆ دەکرێت کە دایک و فەرخە لێک جیا دەکەنەوە. بەخوای کاک قادر قەناعەت کە کاک قادر نە خۆم ئەچم نە هیچ شتێ بەڵام ئەو قسەی تۆ من لە ڕاستی تۆ زیاتر موتابەعەیەکەم وەڵا وەبیلا وەتیلا ی وانیە ئەزانی بۆ وانیە باشە ئەمە لەبەرئەوەی تۆ گوێ لە من بگرە کاک کاکە پێشتر ئێمە بە پارە بۆیان ئەگرتین بەڵێ. هەر کەسێ بیویستایە هەر کەسێ بیویستایە ئەچوو سڵ کردی تو هێنا بە پارە ئێستا تیمی خۆمانەی گرێ پێمان وتون یەک دایکێک لەگەڵ یەک بەچکەیەکا لە یەک جیا بووبێتەوە نەک لێیان قبوڵ ناکەین بگرە نان ئەو ڕۆژ ڕاتبیان نەکرد ئەو وانیە هەرچی مبالغەیە لەوانەیە پێشتر من دوو سەد بیست سێ هەزارەیە هەر کەسێ بۆم بێنێ کابرا بە نەفەسی لە ڕووسا بێ چوویتە سەر تایبەت بەبێ دایک بگری بەڵام یەک دانە ساڵی ڕێکشە یەک کەس بۆمان ناگرن ئیلا تیمی باشە شارەوانی ئەمن ئەبێ ئەمن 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 ڤیدیۆیەک هەیە ڤیدیۆیەک هەیە کە پێتان دەڵ ئێستا من تۆم قسەیەکم تۆ چوار ساڵی کە بڵێ ئاخۆ وای وت لەسەر من ماڵ نییە ئەوە نا نا مبالغەیە. تازەیە تازە براکەم هەفتەکەی تر بۆ من هاتووە دوای ئەوە دوو قلیان وەرگرتیتەوە سێ چارە چش وەرنەگیرایتەوە وێنەی دایکەکە هەیە. کێ وەریگرتۆتەوە؟ وەرگیراوەتەوە بە ڤیدیۆ ئاخر هەیتم کێ وەریگرتۆتەوە؟ بەهەرحاڵ من ئەو ڤیدیۆی لەگەڵدا کاک قادر ناکرێ هەر ڤیدیۆیەک بکرێ بۆ تۆ بنێری تۆ لەسەر شارەوانی بیکەی بە ماڵ برا ئەنواعی بابە خوار و کێ خێشمان دەیبات هەیە کێ سەگ دەبا کاک ئاکۆ؟ شارەوانیە خۆ ئەوە ناکرێ کاکە. کاک ئاکۆ کێ سەگ دەبا لە ئێوە زیاتر کێ وەڵای سەگ وەڵایی دەبا؟ کاک وەڵا وەبیلا وەتیلای کاک قادر سیا لە سەد لایەن خۆی کردوە بە ئاژەڵ دۆزی ساڵی شە هەرێکە قەی بە نا جۆرێک تەعامول ئەکات ئێ کاکە ئەو هەستە تیجارەتی زۆر بووە زۆر بووە لەبەرەوەی غەدرەکە زۆر گەورەیە خەڵک زۆر نەبوو وشیار تیجارەتەکان دەبێتەوە. کاک قادر تیجارەتەکان زۆر بوو هەمووی کاکە تۆ تجاری نییە نێ هەمووی ئەمە لەو دووریەوە چ تجارەتە. ئەمن دە دووریەوە دەیان کەس چ تجارەتە بەڵێ ئەمانە سلێمانی زۆر بە باشی تیجارەتی پێوەکەن هیچی مازم ئەوە ئەبێ دەبێت لە ناو هەموو توێژ و کۆمەڵگایەک ئەو شتانە هەیە ئەم ململانێیان هەیە بەس خەڵک وشیارە بێت برا. لەوانەیە زۆربەی زۆری مبالغە بێت تەنها بۆ ئەوەیە ئەزانن کە جەنابت لە دەرەوەی وڵاتیت ئەم مەعلوماتانە دەێنێ خۆزگە ڕۆژێ خۆت نەدات هاوڵاتیەکم دەنات بۆ بێ منەتیش نەبوو من لێی وتم بینێرە کەی یە با بگەڕێ. ئێ بەس ژمارەکی زۆر کەم سەگ بوو یانی دەبوایە بەلای کەم هەزار سەگ بێ هەر سەد دوسەد سەدێک پیشانی دا. هەندێکی بەدارە بێتەوە کەینە ژێر گڵەوە هەندێکی نەزۆک ئەکرێ و ئەنێرێتەوە جارێکە بۆ ئەنێرێتەوە جارێکە بۆ ژینگە ئیتر ئەوەندەی لێ قوربان دەوری ئێستاش هەزار سەگی لێ. بەهەر حاڵ کاک ئاکۆ ئەمە چاودێری دەکەین ئەوە بڵاو دەکەین و لەگەر شادی خان و ئەو خەڵکانەی تریش لقاء دەکەین سوپاس بۆ وەڵامەکەت. ئازادی من نەموتوە ڕۆژێ ڕۆژان ئازاد نیت بەڵام بۆ ڕاگەیاندن من ئیحترامەن بۆ جەنابت جواب مایتەوە ئێمە بەشی مەمنون ڕاگەیاندنمان هەیە کە سوپاست دەکەم ئێ ژمارەکەم لۆ بنێرە لەگەوی قسە دەکەم برا خۆ من کێشە لەوە نییە ئێلە دەبێ لەگە مەسئول قسە بکەین گرنگ یەکێک بە ناوی شارەوانی قسە بکە باشە کاک باشە کاک زۆر سوپاس زۆر سوپاس کاک ئاکۆ. شادی خان ئەو کاتەت باش. کاتێکە کاک قادر گیان سەرچاوەکانم. شادی خان ئێستا ئەمە دیدارێکمان لەگەڵ کاک ئاکۆ کرد جێگری سەرۆک شارەوانی سلێمانی یەکەم لەسەر تێکدانی ئەوەی تو ئەو ئەڵێ یەک هیچ هەندی کاسەجی خاوەن پێداویستی تایبەتی تێدا نییە دوو ئەڵێ ئەوەمان نەبردووە خاوەن سەجیویمان خاوەن پێداویستی تایبەت نەبردووە و تێکمان نەداوە کۆمنتارت چییە؟ بەڵێ کۆمێنتت چییە؟ بەڵێ شادی خان. وەڵای بەداخەوە کاک قادر یانی حەزمە کرد هەموو شتەکان بە ڕاستەقینە هەموو کەس بە چاوی خۆی ببینێ بزانە من لەو فلکە کە بە نووسراوی ڕەسمی وەرم گرتووە چەند ساڵە بە فەرمی من چوومەتە ئەویا بە نووسراوە وەرم گرتووە ئیشی من بەخێوکردنی سەگی بێلانە نەبووە لەوێ ئەوە حەز دەکەم ئەو شتە باش بزانرێ هەموو کەس کە ئەڵێ لەوێ سەگی بێلانە بەخێوەکان نەخێر من تەنها ئەو سەگانەم چارەسەرە کرد لەناو ئەو ژوورانەیە کە بە دەستی مرۆڤ ڕۆژانە سزا ئەدران بێ دەست ئەکران بێ قاچ ئەکران ئەیان سووتانن بە هەموو شێوەیەک سوزا سزا ئەدران من لەو ژوورانە چاکمە کردنەوە ئەوەشی کە چاکە بۆوە توانای ڕۆشتنی نەبوو توانای ئەوەی نەبوو کە بچێتە سەر شەقام لەو فلکەیە ئەم هێشتەوە هەتا کاتێک کە ئەم خستە باخی کەسێک بوایە کەسێ وەری گرتایە ئەمانە بۆ هەولێر بەڵێ بەو شێوازە ئەو ڕۆژە کە کراوە تەبعەن هەفتەی پێشووتر بوو من سێ سێ هەفتەیە گێچەڵ بەو فلکەیە ئەکرێت بەڵێ ڕاستە پڕۆژەیەک بەرامبەرێتی بەس تا پێنج ساڵی تر ئەو پڕۆژەیە تەواو نابێ تۆ کە هەیت بەتەمای شتێکیت بەڵێ ئیزنیان ئیزن نا بەڵام بەڵێنیشیان پێیان کە شوێنێکم بۆ دابین کە تۆ لە بەرامبەر ئەوە ئەبێت تۆ ئەو شوێنە بی بە کەسێک بەڵێ کە خەریکی کارێکی مرۆڤانە یانی ئێمە هیچ داهات و قوت و شتێک نەبووە لەسەر ئەم ئەم فلکەیە بڵێین وەڵا ئێمە بەتەمای شتێکین پارە بەدەست دێنین ئەوانەی کە خەریکی ئەو جۆرە کارانەن بەڕاستی بەدەست بە پەنجەی دەست دەژمێرن دیارن بەڵام وەکو خودی ئێمە حەز دەکەم یانی بە تەحەداوە ئەو دڵنیایە بەمە هەموو کەسێک ئەگەر کەسێک شتێکی لەسەر ئێمە هەیە بڵێ لەسەرم ئاژەڵانە ئەژین یا وەتا خەرجیەک یا داهاتێک لەسەرم ئاژەڵانە پەیا کەم بگرە ئێمە داهاتمان لە گیرفانی خۆمان خەرج دەکرد تەنها ڕۆحیەتێکی ئینسانیە بەڵام ئەو بەڵێ کەسانە بەڕاستی واو لێکەن فێری بێ ویژدانی دەکەن فێری بێ بێ پێ فێر دەکەن مرۆڤ نەبیت بەزەیی باشە شادی بەم خان ئاژەڵانە نێتەوە من لێ تەنها چارەسەر بوویشەکەم بەڵێ ڕووخانیان بە بێ پرس لەبەری کە من بەڵێنم لە سەرۆکی شارەوانی وەرگرتبوو سەگی ئەو تێدا کاتە بوو کە ڕووخاندیان شادی خان؟ ئاگادار نەبووم من لەوێ نەبووم هەر پرسیشا بە من نەکردبوو بەڵێ خۆی ئەوەندەی کە من ئەزانم کە لەناو کولانەکانیا ئەو کولانانەی کە بۆم دروست کردبوون سەگی بچووکی تیا بوو کە نەئەهاتنە دەرەوە بێدایک بوون ئەوەڵێ سەگی بێدایک بوون هەر ناو کەس فلکەکەی منا سێ چوار سەگی هیچ بێدایکی تیا بوو کوێری تیا بوو کوێرەکانیان بردووە بەڵێ بە بە دڵنیایی من پێت هیچ دەڵێم کە سەگ کوێرەکان زیانی براون کوێرەکان لەسەر ناو پێگەیشتبوو شەپەرەکان بە شادی خان هیچ سەگ زیانی پێگەیشتووە لە وەختی تەخت کردن و تێکدانی بە شۆفەڵ؟ سەگەکان دیار نەماون کاک قادر گیان ئەوان ئەڵێن لای ئێمە نیە کەواتە بوون بەژێر داروپەردەکەوە ئەڵێم بە بێتوی تیا بووە بێ دایک ئەڵێ نەمان بردووە ئەی کە نەتان بردووە کەواتە بوو بەژێر ئەو دارو بەردەوە سەگی کوێری تیا بووە کە بەچکە بووە نەی وێراوە بێتە دەرەوە من هەر خودی خۆم کە ڕۆژانە چووم خۆی بردۆتە پەنا و قوژبنێکی ئەو کولانانە ئایا ئەوان ئەو لانانە سوچ و قوژبنی گەڕان هەر پرسێکیان بە من بکردایە بە من دەرم بهێنانایە ئێستا کەوتوێتە ژێریشەوە یانی هەرچیەکیان لێ هاتبێ خۆ نابینرێن هەموویان ڕووخانەوە بەسەر یەکا سەگە کوێرەکان بە دڵنیایە لەسەر ناو شەڵتەرەکەی سلێمانیان. چەند سەگی تۆیان بردووە چەند سەگت هەبوو لەو وەختەی کە تێکیاندا؟ من بەداخەوە ئەو من وەکو ئاماژەم پێکرد سێ هەفتەیە گێچەڵ بەم فلکەی من ئەکرێت کە منی تیام ئەم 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 سەگانە چارەسەرەکەم هەفتەی یەکەمیان کەسێک هات و تەقەی لێکردن هەر بە فیشەک دوان پێوە بوون هەفتەی دووهەم سەگە کەم ئەندامەکانم وانی بێ دەست و قاچ بوون هەر بەنزینان پیا کرابوون ناو فلکەکەیان سوتێنرابوون هەر وەکو ئەوەی بەنزین کە ئاماژەیەک بێت تۆ ئەم فلکەیە چۆڵ کە تۆ واز لەم ئیشە بێنە یانی هەر شادی وەکو خان یەک ئاماژەیەک قەوس ئەمەش بە هەفتەی سێیەم بوو کە ڕووخانیان. شادی خان بە زیندیتیش بەنزینیان پێدا کردن؟ دەبەی بە دەبەی بەڵێ لە دەبەی بەڕادە دەبەکەیان لەوێ کەوتبوو ئایا ئەمە ئیشی کێ من بەدواداچونم بۆ ئەم باسە ئەکرد بەڕاستی سەرقاڵی ئەوە بووم کە بزانم ئەم کەسە کێیە هاتووە بانزینی کردووە بە سەگی کەم ئەندامە کە دەست و قاچی یەعنی نیە بە توانای ڕۆشتنی زیندوێتی نیە. سەگیان سوتاندووە لە سلێمانی؟ بەڵێ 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 بە زیندوێتی ئەو سەگە کەم ئەندامانەی کە لەلای من بوون لەناو ئەو فلکەیان سوتانیان. پاڤل تالەبانی یان هەڤاڵ ئەبوبەکر کە ئێوە یەکێکتان سەرۆکی ئیدارین یەکتان سەرۆکی کولفی کولن ئەوە ئەو پەڕی بێ ڕەوشتیە بوونەوەرێک بوونەوەرێک کە بوونەوەرێکی خوداییە کە ئەو هەموو خزمەتە دەکا کەم ئەندامیش ئەگە ساغ بێ کەم ئەندام بێ بچی بە زیندیتی بیسوتێنی ئەوە ئەوە لە کەدارکردنی ئەو شارەیە کە پێی دەگۆترێ ڕۆشنبیری و بەربەریەتە ئەوە عەقڵی داعشە بەڕاستی ئەوە جێگای تەئسفە شادی خان من نەمزانیە ئەو پەڕی بێ ئەخلاقیەت و بچی سەگ بسوتێنی یانی ڕواندە بەڵێ بزەوت ئەوانەشی کە توانای ڕۆشتنیان یانی تۆ ئەوە زۆر زەحمەتە خۆت چەند زەلیل دانە بی بوون چەند قاچت دانە نیە بوون نۆ دانە بوون یانی هەر بە زینەتی بە گڕەکەوە دیار بوو کە ڕایان کردۆتە دەرەوە نیوان لە دەرەوە مردبوون یان هەر لەناو ژوورەکانا وێنە بوون و خۆ من شتەیە شادی خان بەڵێ بەڵێ ڤیدۆم کردوون یانی هەر ڕۆژێ چوومەتەوە چواریان سووتاوە من گومانم بەوە ناکرد کە مە ئیشی کەسێک بێت تا ڕۆژی ئەخیر دەبە بانزینەکە بە دەبەیەکی ئەم ئاوی بەڕادانە تیایا بوو هێشتا نیوەی تیا مابوو کە بە بانزینەکەی بە زیونەتی پیا کردن و هەرێکیان شوێنێکیان سوتابوو هەنێکیان ببوون بە خەڵوز کە بە زیونەتی ئیتر توانای ڕۆشتنی نیە و سەگە خۆی ڕائەکێشێت ئەوە ئیتر قیم ئەمەش هەفتەی سێیەم بوو بەڕاستی کە ڕوخانیان کرد شوێنەکەیان. ئەوە تاوانە ئەوە تاوانە یانی ئەگەر ئەگەر شارەوانی کردبێت ئەگەر هەر کەسێک کردبی ئەگەر بە هەر بیر و باوەڕێک بێ هیچ ئەخلاقەکەی کەمتر نیە لە ئەخلاقی داعش. بەڕاستی ئێمە نازانین تا ئێستا کاری کێ بووە بەڵام وەکو هەڵکەندنێک وابوو لەو شوێنە تۆ ئەمە لانەیەک بوو بۆ ئەو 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 ئاژەڵە کەم ئەندامانە ئێمە تەنها کەم ئەندامان لەخۆ گرتووە ئێمە ئەوە تەنها لە ئەوانەمان لەخۆ کەدارکردنی گرتووە. مێژووی سلێمانییە کە مێژووکی جوانی هەیە چۆن خەڵکی سلێمانی قبوڵ دەکرێت ئەو بەربەریەتە بەرامبەر ئاژەڵ بکرێت کە ئاژەڵیش بوونەوەرێکی خوداییە بەهەرحاڵ شادی خان دوایین پرسیار کاک ئاکۆ لە دیدارەکە ئەڵێ یەک ساڵ زیاترە ئەمە هیچ دایک و بێچۆکمان لە یەک جیا نەکردۆتەوە من لە دوو ئاژەڵ دۆسیت کەس ژێنێ بۆ ئەڵێن ڕاست ناکات دەیانیان لێک جیا کردیتەوە و ئەسڵەن سیروانەکە گیراوە گیراوە ماوەیەک لەبەرەوەی دایک و فەرخ ئەوەی فەرخەکانی لێکتر جیا کردیتەوە ماوەیەک شکایەتیان شکایەتتان لێکردیا ئایا ئەو دیاردە هێشتان بەردەوامە؟ بەڵێ. بەڵێ بە تەئکید ئێمە یانی قسەی ڕاست دەکەین و قسەکانیشمان پشت ڕاستکردنەوەی بەڵگەکانمانە کە هەیە کە ڤیدیۆیان ئەکرێت کە بەڵگەی ڕاستی و ئەسەحیان لەسەر ئێمە شتێک ناڵێین وەکو توهمە وەکو ئەوەی کە بەهانەیەک بگرین بەڵێ تا ئێستاش بەردەوامە من ڕۆژانە وەکو ڕێکخراو پەیوەندیم پێوە کرێت لەلایەن ئەو ماڵانەوە ئەڵێ ئەمڕۆ سەیارەکەی شەڵتەرەکە هاتووە دایکەکەی بردووە ئەم بەچکانە وەرە بەرە لای خۆت بەچکەکانی نەبردووە بە ڤیدیۆ بۆیان ناردووم کە ئەمە سەیارەی شەڵتەرەکە یانی سەیارەی شەڵتەرەکەی سلێمانی یەک سەیارەیە کەپسێکی ڕەساسیە هیچ کەسێک لە سلێمانی ئەم سەیارەی نیە بڵێ ئێمە نین بە پێچەوانەوە دایکەکەیان بەجێ هێشتوو بەچکەکەیان بردووە وتوێتی بەچکە شک نابێ ئەو دایکە گوانەکانی خەریکە ئەتەقێ پڕە لە شیر ئەمڕۆ سەیارەکە هاتووە ئەگەر دایکەکە ڕابکا بەچکەیان گرتووە بەڕاستی ئەو دیاردەیە زۆر زۆر باوە زۆر زۆر بە ئەسەحی ڕاستە بەڵێ دایکە و بێچوو لێک ئەکرێ پێم وایە هەر بەشێکیشیان لەناو شەڵتەرەکان کردۆتەوە کە بەس بەچکەیان تێکردووە هەر حالیە من خۆم لەلای خۆم شەش بەچکەی بێدایکم لەلا بوو لەناو ئەو فلکەیە کە بە یەکی بەخەدەر دەستێکە بوون مانگکەم بەخێویانەکەم ئەی چیان لێ هەو ئەوە دووبارە پاڤل پاڤل و هەڤاڵ و لەیلا و کاک ئاکۆ و سامان و هەموو تاوانبارن لەبەر ئەوەی لەژێر سای ئەوانەوە ڕوودەدەوە قیمەی بێ ئەخلاقی کەی کورد ئەو بەبوون بەو شێوەیە دڕندە بووە دایک و فەرخە لێکتر جیا بکاتەوە و ئەو پەروەردەیە لە جیاتی حکوومەت حکوومەت خەڵک پەروەردە بکە بەڵێ بەڵێ ئێمە تەنها کارێکی مرۆڤانە ئەکەین لێرە ئێمە هیچ داهاتێکمان نیە لەسەر ئەمە ئێمە هیچ بەرژەوەندیەکمان نیە یانی ئەگەر ئەی هەر ئەو کەسێک ئایا لە لە تۆمەتبارتان بەڕێز دەکاتن کە ئێوە بازرگانی دەکەن بە بە مەسەلەی ئەگەر ئاژەڵەوە. یەک بەڵگە لەسەر ئێمە هەیە بەڵێ کۆمەڵێک کەسی دیاری کراو هەن بۆ ئەو بابەتە بەڵام ئەگەر بەڵگەیەکی لەسەر ئێمە هەیە وەکو ڕێکخراوی من وەکو شادی عەلی یەک بەڵگەی لەسەر من هەیە ئەگەر بەرپرسێک لایەنێک هاوکاری منی کردبێ لەسەر ئەم ئاژەڵانە حەز دەکەم بیخاتە ڕوو ئەی چۆن چونکە ئەو ئێمە تەنها و سەگانە تەنها بەخێو دەکەن ئاژ شادی خان؟ تەنها لەسەر قوت و موچە و داهاتی خۆمانە، خۆم و ئەم چەند هاوڕێ بەڕێزە کە سەگێک نەشتەگەریەکی ویستوە پارەمان بۆ کۆکردەوە. ئنجا یەک بابەتی گرنگتر کاک قادر گیان، ئەوان بە ئێمەیان وت بە نوسراوی لەیلا خان هەیە کە هامشێکی نوسیوە ئەڵێ سەگی نەزۆککراو نابێ برێتە شەڵتەر چونکە تۆ هەدەفەکەت ئەوەی ئەڵێ من نەزۆکیەکەم کە بە هیچ شێوەیەک ئەو شتەش ڕاست دەرنەچوو ئێمە هەموو سەگەکانی لای خۆمان نەزۆک کرد ئنجا بە نەزۆککراوی و بەو تاگەی کە لە گوێیانایە بەوە بردویان بۆ شەڵتەرەکە ئێستا لەناو شەڵتەرەکە سەگی نەزۆککراوی ئێمەی تیایە کە ناشماندەنەوە کە کە پارەمان لەسەری داناوە بۆ هەر سەگێک بە سەد دۆلار نەزۆک ئەکرێ یەعنی ئەو ئەو بەهانەیەشمان بڕین کە وتیان سەگ نەزۆک بکەن نابرێ ئێمە سەگەکانیشمان نەزۆک کرد ئێشتا ئەوەتا لەناو شەڵتەرەکە ئەبرێن. باشە شادی خان زۆر سوپاس بۆ ڕوونکردنەوە و سەرنجەکانت کە وەڵام و پێچەوانەی قسەکانی تۆ ئەو بانگەشانەیە کە جێگری سەرۆکی شارەوانی سلێمانی دەیکات بە هیواین سنوورێک بۆ ئەو تاوانانە دابندرێتن ئەو حکوومەت بەڵێ زۆر سوپاس ئەو حکوومەت ئەو گەردوونە ئەو حکوومەتە ئەو پارەی هەیە هەر مڵکی بەشەر نییە بەس ئینسان بوونەوەرێکی ئەوەندە هیتلەرییە هەموو شتەکی لە خزمەتی خۆی دانایە سەگ بەشەکە لە بوونە بەشەکە لە سامانی ئاژەڵ مافی خۆیەتی لەو خاکەی کە لێی دەژیتن یعنی خزمەتی بکرێتن بەداخەوە وای لێ هاتیە سەگ قێزەوەنترین ئاژەڵ لە کاتێکدا لە ئەوروپا دەیان خزمەتی گەورەی مرۆڤایەتی دەکاتن زۆر سپاس زۆر سپاس شادی من. زۆر سپاس کاک قادر گیان سەرچاو. بەخێر بێن کاکە گیانە بۆ خەبەرداتان نەکردوین هاوە خۆش تۆ چۆنی کورە گوناح کاکە مەحموود گیان بەخێر بێ ئەوە شادەی وا بۆ هەولێر چووە ئیسا تۆ چۆن نزانی هاتی شادە پێوتی ئیسا لێرە بەچکەیەکی کوێری لێ بوو لە ناو و کولانی ئەویا زۆریان دانیان برد بردیان سارێکی نەگا شارەوانێک کورەمانە زۆر بێ وژدانن زۆر بێ ئیمانن وەڵای شەڵاریان نەسێنێ ئەی ئەو دیو بەچکێ ئەو دیو دایکێکی لێ بوو بەچکە تروکا بۆ ئەوێت ها بردوێتی گیان ئیسا چی چی لێ ماوە لێرە ئیسا ئەمە هیچی لێ نەماوە لە ژێر دار و پەردوو